سڵاو خۆشەویستان لەوانەیەکی تری فێربوونی زمانی عەرەبی لە خزمەتتانام. سەرەتا یەک جار ئەیخوێنمەوە پاشان بۆتان ئەکەم بە کوردی دواجاریش ئەیخوێنمەوە جارێکی تر بە ئومێدی ئەوەی کە بتوانن لە جاری کۆتاییا بە تەواوەتی تێبگەن بەڵام گرنگە خۆشتان هەمان وانە بخوێننەوە. سوق المدینە. أنا وأبي وأمي وأختي نذهب إلى السوق. في السوق فاكهة وفي السوق خيار ورمان وفيه بطاطا وبطيخ. في السوق لحم وسمك ودجاج وبيض وفيه لعب وملابس وأحذية وفيه مكتبة. أبي يشتري لحما من القصاب. أبي يشتري لحما من القصاب ويشتري الفاكهة ويشتري الفاكهة والخضروات من البقال. والبقال يكتب الأسعار في بطاقات يضعها على السلع. نحن نقرأ الأسعار ونشتري ما نحتاج إليه من السلع. وأمي تشتري الملابس بأنواعها. ملابس الصيف خفيفة تحمينا من الحر، وملابس الشتاء ثقيلة تحمينا من البرد. بعد ذلك نعود إلى البيت، نعبر الشارع من مناطق العبور ونسلم على الشرطي المرور. أمي تطبخ طعامنا في المطبخ، وأختي تساعد أمي تضع الغطاء على مائدة الطعام. أنا أرتب الصحون على المائدة. كلنا نجلس حول المائدة لنأكل الطعام. أبي يشكر أمي ونحن نشكر أمي وأبي. كلنا نشكر الله تعالى. بەڵێ بەڕێزان، سوق المدینەتی، سوق واتە بازاڕ، المدینە واتە شارەکە، مەدینە واتە شار. أنا من، وأبی و باوکم، وأمی و دایکم، وأختی و خوشکەکەم. أنا من، أبی باوکم، أمی دایکم. واتە ئەم یایە وەکو چۆن ئەڵێی هی من، هی من، بۆ نمونە لە ئینگلیزی ئەڵێی my، أنا خۆم، أنا من. بەڵام ئەم یایانەش هەموو یەعنی هی من. أب باوکە، کە ئەڵێی أبی واتە باوکی من. أم دایک، أمی دایکی من. أخت خوشک، أختی خوشکی من. باشە من و باوکم و دایکم و خوشکم. نذهب ئەچین، ئەگەر بڵێ تذهب یەعنی تۆ ئەچیت، أذهب یەعنی من ئەچم. ئەڵێ نذهب واتە ئێمە ئەچین. إلى السوق بۆ کوێ؟ السوق بۆ بازاڕەکە. في السوق لە بازاڕەکە چی هەیە؟ فاكهة میوە هەیە، فاکهە میوە. وفي السوق و لە بازاڕ چی هەیە؟ خیار خەرخەیار، ورمان چی؟ هەنار. وفیه و لێتی، لەوێ چی لێیە؟ بطاطا هەرواتە پەتاتە. و بطیخ، بطیخ شووتی. کە بۆ نموونە لەوە چێ خەڵکانێ بڵێن ئەی لای خۆی لای بطیخ مەبەستیان کاڵەکە لە عێراقا و. ئەوانە ئێمە باس لە عەرەبی فوسحا ئەکەین ئەگینا بۆ نمونە عێراقەکان ئەڵێن ڕەگی. ئەم عەرەبیە ئەوەیە کە تۆ لە هەر شوێنێکی دنیا ئەگەر ئەم عەرەبیە بزانی هەموو عەرەبێک و هەموو ئەو کەسانەشی کە خۆیان فێری عەرەبی کردووە بە دڵنیایی لە تۆ تێئەگەن بە دڵنیایی مەبەستم مرۆڤی خوێنەوارە. فی السوق لحم لە بازاڕ چی هەیە؟ لحم واتە گۆشت و سمک سمک ماسی و سمک و ماسی لێیە و دجاج مریشکی لێیە و بيض هێلکەی لێیە و فيه و هەروەها چی تیایە و چی لێیە لعب واتە لەعابە ئەو شتەی کە مناڵ یاری پێ ئەکا یاری مناڵان و ملابس جلوبەرگی لێیە و احذیە پێڵاوی لێیە و فیه مکتبە و هەروەها کتێبخانەی لێیە. ابی باوکم یشتری ئەکڕێ لحما گۆشت من القصاب لە کێ؟ لە گۆشت فرۆش لە قەساب. ویشتری الفاکهە و میوەش ئەکڕێ والخضروات و سەوزە واتە میوە و سەوزە ئەکڕێ من البقال بەقال هەر واتە لای خۆمان پێڵێن سەوزە فرۆش ئەو کەسەی کە سەوزە و میوە ئەفرۆشێ بەقاڵ لای خۆمان بەقاڵی پێڵێن والبقال و بەقاڵ یەکتوب الاسعار واتە نرخەکان ئەنووسێت یەکتوب ئەنووسێ الاسعار سعر یەعنی نرخەکان فی بطاقات لە چیا ئەینووسێ لە کارتا یضعها دای ئەنێ علی السلع لەسەر شمەکەکان، سلع واتە شمەک، کەلوپەل، ئەو بەرهەمەی کە ئەفرۆشرێ. نحن ئێمە، نقرأ الاسعار ئێمە، نقرأ ئەخوێنینەوە، الاسعار واتە نرخەکان، و نشتری و ئەکڕین، ما نحتاج الیه ئەوەی کە پێویستمان پێیەتی، محتاج واتە پێویستی بە شتێکە، ما نحتاج ئەوەی کە ئێمە پێویستمان الیه پێیەتی. من السلع، لە شمەک، واتە پێویستمان بە هەر شمەک و کەلوپەلێک هەبێ ئێمە ئەیکڕین، سعرەکەی نرخەکەی لەسەر ئەخوێنینەوە و ئەیکڕین. و أمي و دایکم تشتری ئەکڕێت الملابس جلوبەرگ بأنواعها واتە بە بە جۆراوجۆر واتە جلوبەرگی جۆراوجۆر. ملابس الصيف واتە جلوبەرگی صیف، هاوین، چیە؟ خفیفە واتە تەنکە. تحمینا من الحر تحمینا ئەمان پارێزێت واتە چی ئەمان پارێزێ؟ مەلابیسەکە. تحمینا ئەمان پارێزێ من الحر لە گەرما. حار واتە گەرم الحر. وملابس الشتاء و جلوبەرگی زستانە چۆنە ثقیلە ثقیل واتە قورس مەبەستی ئەوەی قایمە تحمینا ئەمان پارێزێ من البرد لە چی لە البرد بەرد سەرما لە سەرما ئەمان پارێزێ بعد ذلک لە دوای ئەمە نعود الی البیت ئەگەڕێینەوە بۆ ماڵەوە بەیت ماڵ نعود ئەگەڕێینەوە نعبر الشارع واتە شەقامەکە تێپەڕێنین لە کوێوە تێپەڕێین یانی ئەچیتە ئەو بەرەوە من مناطق العبور لە شوێنەکانی پەڕینەوە عبور پەڕینەوە مناطق العبور شوێنی پەڕینەوە. ونسلم واتە سڵاو ئەکەین، ونسلم علی شرطی المرور شرطی واتە پۆلیس، المرور واتە هاتوچۆ، واتە سڵاو ئەکەین لە پۆلیسی هاتوچۆ. امي دایکم، تطبخ واتە لێی ئەنێ، طبخ. تطبخ طعامنا خۆراکمان بۆ لێنێ چێشتمان بۆ لێنێ فی المطبخ لە چێشتخانە چێشتمان بۆ لێ ئەنێ لە چێشتخانە و اختی و خوشکەکەم تساعد امی خوشکەکەم یارمەتی دایکم ئەیات تساعد ئەمە. ئەگەڕێتەوە to بۆ خوشکەکەی، خوشکەکەم یارمەتی دایکم ئەیا. تضع الغطاء، غطاء واتە داپۆشەر. تضع دای ئەنێ، علی لەسەر، مائدە واتە مێز، الطعام واتە چێشت خواردن. واتە داپۆشەرێک ئەیا بە مل مێزەکە. واتە سفرەیەک. انا ارتب من ارتب یانی تەرتیبی ئەکەم یانی من ڕێکی ئەخەم چی؟ الصحون صحون واتە دەوریەکان علی المائدە لەسەر سفرەکە لەسەر مێزەکە کلنا هەموومان نجلس دائەنیشین حول بەدەوری المائدە بەدەوری مێزەکە. لە دەوری سفرەکە، لنأکل الطعام، بۆ ئەوەی خۆراکەکەمان بخۆین، لنأکل بۆی بیخۆین، الطعام خۆراک. ئەبی باوکم، یشکر امی باوکم سوپاسی دایکم ئەکات. ونحن و ئێمەش، نشکر سوپاسی ئەکەین کێ؟ امی و ابی ئێمەش سوپاسی دایک و باوکمان ئەکەین. کلنا هەموومان، نشکر اللە هەموومان سوپاسی خوا ئەکەین خوای بەرزو بڵند نشکر اللە تعالی. ئێستاکە بەڕێزان یەک جاریکە ئیخوێنمەوە هیوادارم بتوانن تەنانەت بەبێ نوسینەکە بە ئاسانی لێی تێبگەن. سوق المدینە. أنا وأبي وأمي وأختي نذهب إلى السوق في السوق فاكهة وفي السوق خيار ورمان وفيه بطاطا وبطيخ في السوق لحم وسمك ودجاج وبيض وفيه لعب وملابس وأحذية وفيه مكتبة. أبي يشتري لحما من القصاب. أبي يشتري لحما من القصاب ويشتري الفاكهة والخضروات من البقال والبقال يكتب الأسعار في بطاقات يضعها على السلع. نحن نقرأ الأسعار ونشتري ما نحتاج إليه من السلع. وأمي تشتري الملابس بأنواعها، ملابس الصيف خفيفة تحمينا من الحر، وملابس الشتاء ثقيلة تحمينا من البرد. بعد ذلك نعود إلى البيت، نعبر الشارع من مناطق العبور ونسلم على الشرطي المرور. أمي تطبخ طعامنا في المطبخ وأختي تساعد أمي تضع الغطاء على مائدة الطعام. أنا أرتب الصحون على المائدة. كلنا نجلس حول المائدة لنأكل الطعام. أبي يشكر أمي ونحن نشكر أمي وأبي. كلنا نشکر اللە تعالی. لێرەدا دێینە کۆتایی ئەم وانەیە، هیوادارم جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بووبێت.